بەڵێ، لەگەڵتان بەردەوامە بین و ئیتر ئاری ئەها هەوا کە تۆزێک سارد ئەکا، زۆر کەس هەیە لانێ لەناو خاتوونەکانە ئەمە زیاتر بەدی بکرێت، بۆ نمونە ڕێک قاچم ئەتەزێ، ئیتر شەوانەها ئەبێ گۆرەوی لە پێ. دایمە سەرماتانە، دایمە سەرماتانە. پیاوی تامایش دەمێکە وەڵا ژنم نێناوە، من ژنێ بێنم گەرمم کاتەوە، با وەڵا ڕەقە بیتەوە. دایمەن دایمەن لەشتان ساردە. دڵمان ساردە، هی ئەوەیە. دڵتان ساردە؟ دڵمانیان سارد کردۆتەوە لە ژیان. جا ئاری، ئەمە هۆکار لە پشتێتی، بەدەر لەوەی کە دڵمان سارد کراوەتەوە لە ژیان، هۆکار لە پشتێتی. من هۆکار هەیە خۆیڵە دایمەن پلەی گەرمی لەشم بەرزە. ئەوەشمان هەیە. ئێستا سەرکۆ ماڵتان ئاوان بێ دایمەی خوا. ئەها ئیتر سەرکۆ لەم چەند ڕۆژەوەتی سەرماوە، وتم خوا 100,000 بار شکر کە تۆ ئەخیرەن دانە پیانە هەوا ساردی کردووە، چون تەنانەت کاتێک کە هەواش ساردی کردبوو ئەو هەر بە دوایەوە بوو سپلیتەکان ئیش پێ بکە. جا ئێستا لەسەر ئەم بابەتە ئەدوێین لەگەڵ میوانەکەمانە. ئاری، ئێستا بۆ نمونە من خۆم زۆر جار کە هەوا سارد دەبێ نوکی لوتم، دەستم، قاچم سەرمایەتی دایم. زۆر کەس ئەڵێ ئەمە هی ئەوەیە ئاسنی خوێنت کەمە، بەڵام خۆ مەرج نییە، لانێ هۆکاری تریش لە پشتیەوە بێت. هەروەها بە دیوار پێچانەکەی ئەوەی کە تۆ باست کرد، تۆ دایم گەرماتە، ئەمەشمان هەیە. و هەروەها حاڵەتێکی تریشمانە ئارەقکردنەوە، بەدەر لەوەی کە هەر زۆر جار کەسێک بۆ نمونە شەرمەکە، سترێسە، چووەتە شوێنێک نامۆیە شوێنەکە، بۆ نمونە کوڕە چووە داوای ژنەکە لە داواکاریایە ناو لەپی دەستی ئارەقەکاتەوە، ئەمانە بەدەر لەم لایەنە دەروونیە هۆکاری تر لە پشتیەتی دەروونی بێ وانییە؟ ئەوەیان کە با بڵێن پەیوەندی بە جا ئەمانە بە هەمووی بپرسین، بە تایبەتی هەندێک کەس لە شەوانە. ئێستا من ئەگەر قاچم داپۆشرێت خەوم لێ ناکەێت، هەستەکەم لە گەرما، کورە لە هەستەکەم لە گەرما خنکێم، یعنی ئەو هەستەم هەستێکی زۆر سەیرە. یعنی ئەم حاڵەتانە هەمووی باس دەکەین. باش کاتێ بچینە لای میوانەکەم. با بڕۆینە لای میوانی بەڕێزی بەرنامەکەمان. دکتۆر دارا عەبدوڵڵا چنارە، بەڕێزیان پسپۆڕی هەناوی و شەکرە. زۆر بەخێر بێی دکتۆر گیان. زۆر زۆر سپاستان دەکەم. خۆش بن یاخوا. دەمێکە دیاریش نیت، زۆر بەخێر بێی، دیمانەت بەخێر. زۆر زۆر سپاستان دەکەین و خۆش بن یاخوا، لە خزمەتانین هەموو کاتێک. زۆر سپاس، خزمەت لێمە. چاوەڕوان بە دائیمە ان شاء اللە. قوربانت دکتۆر گیان. با یەکەم جار لە ئارەقەکەوە، کەواتە ئارەقکردنەوەکەوە دەست پێ بکەین، جا ئەڕۆینە لای ئەوەی کە بەرزی و دابەزینی پلەکانی گەرمە. دکتۆر، ئێستا بەدەر لەو گەنجەی کاچە بۆ داواکاری یان بۆ نمونە چاوپێکەوتنی کاری هەیە، تۆزە شڵەژاوە، ناو لەپی دەستی ئارەقەکاتەوە، بە شێوە گشتیەکەی بۆ ئارەقکردنەوە ڕوو ئەیا؟ بەڵێ، خۆی ئارەقەکردنەوە لە ڕاستیا کردارێکی فەسلەجی لەشە، کردارێکە بۆ ڕێکخستنی پلەی گەرمای لەش. مەجموعەیەک gland تان لە لەشا پێیانڵێن sweat gland، واتە ئارەقە ڕژێنەکان، ئەمانە زۆر جار لە بەعزە حاڵەتێکی normal ە، لە حاڵەتی فەسلەجیە هان ئەدرێن بۆی ئارەقە بکەنەوە بۆی پلەی گەرمای لەش ڕێک بخەن. دائیمە کەسەکە توشی با بڵێین بەرزی پلەی گەرما و نزمی پلەی گەرما نەبێ. ئەمە وەکو پێناسەکەی. بەڵام بۆچی مەسەلەن ئارەقە کردنەوە ئایا لە چ حاڵەتێکا normal ە لە چ حاڵەتێکا نەخۆشیە؟ ئێمە هۆکارمان زۆرە، بۆ نمونە کەسێک ئەگەر لە شوێنێکی گەرما بێت بۆ ماوەیەکی زۆر ئارەقە ئەکاتەوە. باش. کەسێ وەرزش ئەکا لە کاتی مەسەلەن وەرزش کردن و ڕاکردن و هیلاک بوونا سەیرەکەی sweat gland ەکان ئارەقە ڕژێنە gland ەکان ئەمانە دەستکردن وانیە دکتۆر؟ بەڵێ ئەمانە هەمووی حاڵەتی فەسلەجەی لەشە یانی با بڵێین شتی normal ە. بەس دکتۆر، هەنێ کەسێ بۆ نمونە هەر ئەم با بڵێن حاڵەتە ئاساییەش زیاتر لە ئاستی خۆی ئارەقەکا، بەتایبەت دوای کۆرۆنا زۆر کەس ئەمەی وت. بەڵێ ئێستا ئێمە مەبەستەکەمان لە چیە؟ وەک وتمان normal ەکان ئەو حاڵەتانەن کە هیچ مەترسیەکیان لەسەر نییە، یانی بۆ نمونە کەسێ لە شوێنێکی گەرما بێ کە ئارەقە ئەکاتەوە، کەسێ زۆر خۆی ماندوو بکا کە ئارەقە ئەکاتەوە، کەسێک بۆ نمونە با بڵێین وەرزش کردن لە کاتی هیلاک بوون و ئەمانەیە، و هەروەها هەندێک دەرمانیش هەیە کەسەکان کە بەکارین وەکو دەرمانی دژە خەمۆکی یان ئەو دەرمانی ئازارشکێنەکان یان زۆر جار ئەنسۆلین کە بەکاریێنری بۆ چارەسەری شەکرە، ئەوانە با بڵێن کەسەکە کە بەکاریێنێ ئارەقە ئەکاتەوە و هەروەها زۆر جارێ حاڵەتی emotional، واتە حاڵەتی عاتفی، کەسە سۆزداری لە کاتی ترسا، لە کاتی مەسەلەن تەریق بوونەوەیە، لە کاتی مەسەلەن حاڵەتێکی مەسەلەن قەلەقیە، لە حاڵەتێکی مەسەلەن خەمۆکیە کەسەکە ئارەقە ئەکاتەوە. ئەم جۆرە ئارەقە کردنەوانە ئەمە هەمووی normal ە، یانی هیچی نەخۆشی نین. بەس ئارەقە کردنەوە چ وەختێک مەسەلەن بە ئێمە بە نەخۆشی یان مەسەلەن بەدواداچوونی بۆ ئەکرێ نائاسایە کە زۆر بێ. مەسەلەن لە یانی لە کەسێکی ئەڵێ من دائیمە لەشم ئارەقە ئەکاتەوە، زۆر نەخۆشی لە پشت ئەم نەخۆشیانەوە هەیە، مەسەلەن بە تایبەتی ئەو کەسانەی کە غودەکانیان مەسەلەن غودەی پەریزادەی پێی ئەڵێن غودەی دەرەقی چالاکە، ئەو کەسانە دائیمە هەست بە ئارەقە کردنەوەیەکی زۆر، دڵ پەلە پەلیەکی زۆر، کێشیان دائەبەزی و خواردنیشیان زۆرە لە هەمان کاتا، واروا توڕە بوونیان تیایە، ئەمانە مەسەلەن با بڵێین یەکێکە لە هۆکارەکانی ئارەقە کردنەوە. ئەو کەسانەی کە شەکرەیان هەیە. لە کاتی شەکرەیا بە تایبەتی کە لە دابەزینی شەکرەیا یەکێ لە نیشانەکانی دابەزینی شەکرە بریتە لە ئارەقە کردنەوە زۆر جار بە ئارەقە کردنەوە هەستی پێ ئەکا. کەسە قەڵەوەکان ئەوانەی کە کێشیان زۆرە لەبەرئەوەی خانەی چەوریان زۆرە لە لەشیانا دایمە ئەوانە زیاتر با بڵێن هەست بە ئارەقە کردنەوە ئەکەن لە کەسانی تر. ئەوانەی کە مادەی کافاین زۆر بەکارێن بە تایبەتی چا و قاوە و ئەلکهول و ئەمانە دائیمە سێرەکی ئارەقە ئەکەن و زۆر جار ئەوانەی کە مەشروب زۆر زۆر ئەخۆنەوە سێرەکی ڕێ دائیمە گەرمامە یان زۆر جار لە کاتی لێبڕینی مەشروبەکەشا کە لێیان دوورەکەوێتەوە چەند ڕۆژێ دەستیان ناکەوێ یان لە شوێنێکا ئەبن سێرەکی تووشی ئارەقە کردنەوە بن. دەرمانەکانمان باس کرد هەندێک لە دەرمانەکان هەر ئارەقە کردنەوە ئەکەن و هەروە هەندێک لە نەخۆشیەکانی تریش یانی بە تایبەتی نەخۆشی دڵ خوا نەخواستە لە کاتی هاتنی نەوبەی دڵ یا سێرەکە یەکێ لە نیشانەکانی لەگەڵ ئازاری سنگ و شان و تەنگەنەفەسیە ئارەقەکردنەوەیە. کەواتە ئارەقەکردنەوە ئیحتیمالە مەسەلەن حاڵەتێکی جگە لە تێکچوونی هۆرمۆنەکان. زۆر کەس ئەوانەی کە هۆرمۆنیان خاستان لە ئافرەتە کە هۆرمۆنەکانیان تێگەچیە یان ئەوانەی کە ئەکەونە مەرحەلەی ئیتر با بڵێین پێی ئەڵێن کە ئیتر عادەیان ئەوەستێ سێرەکەی دایم هەست بە گەرما و ئارەقەکردنەوەیەکی زۆر و دڵتەنگیەکی زۆر زۆرەکەن ڕاستە. ئەمانە هەمووی ئەچنە بابی یانی با بڵێن حاڵەتەکانی کە پێویستی بە چارەسەر کردنەیە باشە. بەڵام ئەوانەی کە لە پێشا باسم کرد وەکو بۆ ئێوەم باس کرد ئەوانە نۆرماڵە یانی مەعناوێ sweat gland ەکان. وەڵا دەستێکی خۆمانی تیا بێ بەس دکتۆر بەڵێ. شوێنی ئارەق کردنەوەکان ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەوانەش نیشانەیە زۆر نیشانەیە هەیە ئەڵێ بەس ناوچەوانی بەردەوام ناو قژی ئارەقێ دەخوارەوە هەیە ئەڵێ جسمم هەستەکەم لە سنگم و ئەوانە ئارەقە یانی زۆر شوێنی تر هەیە هۆکارەکەی چییە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەو شوێنە ناگۆڕێ؟ عادەتەن ئەوانەی کە emotional ە کە حاڵەتی بە پەیوەندی مەسەلەن بە حاڵەتە سۆزداریەکانەوەیە کەسەکان مەسەلەن دەستیان یانی خاستەن لەپی دەستیان و قاچیان و زۆر جار ژێر باڵ و ئەمانەشیان هەزەکی بە لەرزینیشی لەگەڵ لەرزینیشی لەگەڵایە بەڵێ. بەڵام ئارەقە کردنەوەی گشتی. بە تایبەت کە ئەوبەن بۆ دەست ماچ کردن. بەڵێ بەڵێ بۆ دەست ماچ کردن. ئەوە زۆر زۆر ناخۆشە ئەوە توشی ئەو حاڵەتە ئەبی زۆر گەنجم تۆ ئەخەنە ناوی نەکەوتوە بێت لە ناو ئاستە بڕۆ دەست ماچ دەست ماچ کەی بەڵێ. کەواتە ئەو حاڵەتە وەکو پێم وتی زۆر جار کە لە لەپی دەستە یان لە قاچە یان لە ژێر باڵەکانە ڕۆ ئیحتیمالە هۆکارێکی سۆزداری بەدوا بێت ترسێ بێت. یانی با بڵێین حاڵەتێکی قەلەقی بێت، حاڵەتی با بڵێن خەمۆکی بێ ئەوانە دروستیەکە. بەڵام بە شێوەیەکی گشتی وەکو باسم کرد ئارەقەکردنەوە یعنی کردارێکی باشە. چونکە معناوێ sweat gland مان هەیە، ئێمە gland ی ئارەقە ڕژێرمان هەیە کە لە ژێر پێستایە، معنایە ئەو gland انە بە باشی ئیشەکەن. جا لە حاڵەتە normal ەکانە پلەی گەرمای لەش ئەپارێزن، یعنی کەسەکە وا لێکەن کە تووشی تا و دابەزینی خوا نەخواستە یەعنی ئەوە ڕاستە لە کوردەواری خۆمانا کەسێک ئارەق زۆر ئەکاتەوە ئەڵێن ئەوە دیارە کونیلەکانە کراوەتەوە کراوەتەوە لە کوردەواری خۆمانا زۆر بەڵێ زۆر جار ئەو قسانە ناکەن خاسەن بۆ مناڵ زۆر بەکارێنن کە ئارەقە زۆر ئەکاتەوە لەمە لەوە ئەچێ مەسەلەن پێستی باش بێت وینەکانی ئیش بکا. جا دکتۆر ئێستا دێن بوتۆکس بەکارئەهێنن بۆ ئەوەی کار بە قسەکەی ئاریم کونیلانە دابخەن بەڵێ. ئەمە خراپ نییە؟ ئەزانی چۆنە ئێمە وەکو باسمان کرد لە حاڵەتە normal ەکانا ئەگەر ئارەقە کردنەوە بۆ شوێنەکە و بۆ کاتەکە گونجاو بوو ئەمە خۆی normal ە بەڵام لە حاڵەتێکا بۆ نمونە کەسێ ئارەقە بکاتەوە لە کەسێکی تر زیاتر واروە ئارەقە کردنەوەکەش زۆر بێت و زۆربەی لەشیش بگرێتەوە ئەمە پێویستە بەدواداچوونی بۆ بکرێ چونکە وەکو باسمان کرد چەنەها حاڵەتێ یانی با بڵێن ئەم ئارەقە کردنەوەی دروست دەکات ڕاست. لە هەمان کاتا مەسەلەن ئەو کەسانەی کە شەکرەیان دابەزێت زۆر جار نیشانەیەکە بۆ شەکرە دابەزینیش. وایە. بەتایبەتی لە کاتی شەکرە دابەزینا لەشیان ئارەقەیەکی زۆری پێیاتەوە کەواتە وانی کە شەکرەیان نیە زۆر جار ئیحتیمالە کەسەکان بۆیە بزانن ئەڵێ هەست دەکەم لەشم کەوتە سەر ئاو لەو کاتەیە هەست دەکە یا مەسەلەن کەسێکی بەرامبەری هەستی پێ ئەکا واروان نەخۆشەکانیشی زۆر جار با بڵێن پێی نەکرێ یانی خاسە نەخۆشەکانە دڵ و بۆریەکان و جگە لەوە غودەکانیش زۆر جار بەو حاڵەتەی دەبێ. ڕاست. تێکچوونی هۆڕمۆنیش وەکو باسمان کرد لە سەرەتاوە چ لە کاتی وەستانی هۆڕمۆنی ئافرەتانەیە بە هۆکاری با بڵێن تەمەن بیان بێت زۆر جار بە هۆکاری نەخۆشیش ئەگەر با بڵێین سوڕی مانگانەکە بوەستێ هەر ئارەقەکردنەوەکە دەست پێ ئەکا جگە لەوە نەخۆشیەکان زۆر جار ئارەقەکردنەوەن بە تایبەتی ئەو نەخۆشانەی کە تایان لەگەڵایە زۆر کەس ئەڵێ من بە شەوانە ئارەقە ئەکەمەوە تووشی کێش دابەزین و کۆکە و ئەمانە بێ سەیرەکەی سەرەتایەکە بۆ نەخۆشی سییەکان یان زۆر کەسی کە مەسەلەن تووشی نەخۆشیەکانی بۆ نمونە ئەنفلۆنزا ئەبێ سەیرەکەی ئارەقەیەکی زۆر ئەکاتەوە زۆر جار لەگەڵ بەکارهێنانی دەرمانەکانیش با بڵێن ئارەقەکردنەوە دروست دەبێ کەسەکان بۆ نمونە پاراسیتۆڵ ئەخوا یان مەسەلەن ئەو ئازارشکێنەکان ئەخوا سەرەکەی دوامەوە ئارەقەیەکی زۆر بە لەشی هاتە خوارەوە یەکسەر هەست دەکەی مەسەلەن ئەمە هۆکارەکەی دەرمانەکەیە کەواتە نەخۆشیەکان خاستەن پەتاکان یان نەخۆشی میکرۆبەکان زۆر جاریش خوا نەخواستە بەس ئەمە حاڵەتەکە کەمترە لە نەخۆشیە زۆر مەترسیدارەکانە بە تایبەتی نەخۆشیە سەڕەتانەکان و شتەکان. ئارەقەکردنەوەیەکی بێهۆ دروست دەبێ. ڕاستە. یانی هۆکاری نە کاتێ دوای ئەکەوی سەیرەکی هۆکاری ئەم ئارەقەکردنەوە ئیحتیمالە خوا نەخواستە یەکێ لە نەخۆشیە ئەو وەرەمەکان بێت بەڵام عادەتەن ئەمە کەمترە. باشە. بەڵێ. جا دکتۆر دوای کۆرۆنا ئەم کۆرۆنایە زۆر شتی لە ئێمە گۆڕی دوای کۆرۆنا من گوێم لێ بووە کەسی وا بوو وتیەتی یان ئارەقم نەئەکرد جاران بەقەد ئێستا ئێستا زیاترە یان تەنانەت ئارەقی بۆنی تیژتر بووە ئەبێ گۆڕ نەخۆشێ ئاوا گۆڕانکاری جەستە بەم شێوەیە بگۆڕێ؟ بەڵێ ئەزانی چۆنە چونکە ئارەقە کردنە وەکو پێم وتی لە sweat gland ەکانەوە دەرزێ gland ی ئارەقەیە ئیشیان ئارەقە ڕژێنە ئەو مادەی ئارەقەش خۆی مادەی ئاوە لەگەڵ خوێ و هەندێ لە کانزاکانی ترە لەبەرئەوە زۆر جار هەست بە سوێریەک یا مەسەلەن بە تیژیەکی ئارەقەکەی خۆیان ئەکەنەوە واروا کۆڕۆناش یەکێ بوو لە نەخۆشیە ڤایرۆسەکان ئێمە لە سەرەتاشا ئاماژەمان پێوەتوە ئەنفلۆنزا و ڤایرۆسەکان زۆربەی زۆری ئارەقە ئەکەنەوە کەواتە ئارەقەکردنەوە لەم کەسانەشە با بڵێن هەر حاڵەتێکی ئینە ئەو کەسانەی کە قەڵەویشن زۆر جار کێشیان زۆرە لەبەرەوەی خانەی چەوریان زۆرە ئەمانەش تووشی ئاراکەکردنەوە بن بە بەردەوامی. لە کوێ دکتۆر یانی لە هەیە بینم لە ناو خەوا هەڵەسی ئە ئاوا لاملی و ئەم مەنتیقەی ئارەقە. بەڵێ. ئەوە نیشانەیە بۆ هیچ شتێک چەوری خوێنی بەرز بێ قەڵەویەکەی هۆکارێکی تر. زۆر جار ئەگەر کەسەکە قەڵەو نەبوو ئەو ئارەقە کردنەوانەی کە لە شەوا ڕوو ئەیا خاسەن لە کاتی خەواو کە خەبەری بێت وەڵێ تۆزێ ئەترسم و دڵم پەلە پەلەکا زۆر جار زۆر پەیوەندی بە نەخۆشیەوە نیە زۆر جار وەکو حاڵەتێکی با بڵێن سۆزداری و ئەمانە ئەچێتە حاڵەتی emotional یانی حاڵەتێکی نیمچە دەروونیەوە ئەوانە دروست ئەگەر بێ سۆز بێ دکتۆر نایکاتەوە ئارەق. مەبەستم ئەوەیە زۆر جار مەسەن کاڵە خەبەرم ئەبێتەوە گیانم ئەلەرزێت و ئارەقەیەک ئەکەم و زۆر زۆربەیان ئەم حاڵەتانە حاڵەتی مەترسیدار نین ڕاست بەڵام وەکو باسمان کرد گەر حاڵەتەکە بۆ نمونە نیشانەی کەشی لەگەڵا بێت وەکو باسمان کەسەکە ئارەقە زۆرەکاتەوە دڵی پەلە پەلەکات کێشی دائەبەزێ و خواردنیشی زۆرە لە هەمان کاتا توڕەبوونی زۆرە ئەمە ئیحتیمالە مەسەن سەرەتایەک بێ بۆ نەخۆشی چالاکیەکانی غودەی دەرەقی لە کوردەواریا پێڵێن غودەی سام ئەمانەش ئاراقەکردنەوەیەکی زۆری بەدواوێت و هەروەها دەرمانەکانیشمان باس کرد لەبەر ئەی خواردن دکتۆر بەهاراتەکانیش زۆر زۆر ڕاستە بەهاراتەکانیش توڕەتەکەن و گەرمیشتەکەن زۆر زۆر ڕاستە خواردنە spicy ەکان بە تایبەتی خواردنەکان بەهارات خواردنە تیژ و توونەکان پیازی تیژ بیبەری تیژ بەهارات ترشات ئەمانە زۆر جار ئەم حاڵەتی ئاراقەکردنەوەیە دروست دەکەن یانی زۆر کەس ئەڵێ من کاتێک کە خواردنێک ئەخۆم مەسەلەن بەهاراتی تیا یان خوارد بیبەری تیژ ئەخۆم یان مەسەلەن پیازی تیژ ئەخۆم هەست بە ئارەقەکردنەوە ئەکەم کەواتە باشترین شت ئەوەیە کە یەکێ تووشی ئارەقەکردنەوە بێ زۆر باسی ئارەقەکردنەوەکە یەکسەر نەڕۆین بۆ شتی خراپ خوا نەخواستە با بزانین مەسەن ئەم هۆکارانی کە normal ن ئەمانەیە ئەنجا گەر لەمانە بەدەر بوو بچین بۆ با بڵێین نەخۆشیەکانی تر بە گوێرەی ئەو پرسیار و شتانەی کە لە نەخۆشەکە ئەپرسرێ کەواتە شەرت نییە لە هەموو کاتێکا کردارێکی بەرپەرچی لەشە کردارێکی normal ی لەشە بۆ ڕاگرتنی پلەی گەرما ئەگەر خوا نەخواستە عارەقە کردنەوە نەبوایە ئیحتیمالە زۆربەی خەڵک هەم بە بەرزبوونەوەی پلەی گەرما هەم بە دابەزینی پلەی گەرما تووشی جۆرەها ماک و خوا نەخواستە حاڵەتی ترسناک ببوایە کەواتە ئەمە شتێکی زۆر زۆر یانی شتێکی خوایی زۆر زۆر باشەکە لە جسمی کەسەکەیا دروست کراوە بۆ ڕێ بۆ ڕێخستنی پلەی گەرمای لەش. زۆر باش. بەڵێ. باش. ئێ ئەی ساردی. ساردی. بە پێچەوان پێچەوانەی ئەمانە ڕاستن بۆ کەسێک سارد بە ئەڵێ یانی دەست لە دەستی تەزیوە قاچی تەزیوە تەزیوە دایم سەرمایەتی ئەوە سەحەر لوتیشی تەزیوە بەڵێ یانی ئەوەشی تیا لە ڕاستی ئەمیش هەر ئەگەڕێتەوە وەکو پێم وتی بۆ دوو هۆکار کۆمەڵی هۆکاریان فەسلەجین یانی هۆکاری normal ن بۆ نمونە کەسێک لە شوێنێکی ساردا بێ دایمە هەست بە سەرما ئەکات باش. زۆر جار با بڵێن حاڵەتی ترس و خۆف و شت زۆر جار مەسەن سەرمایەک بە لەشا ئەهێنێت و هەروەها هەندێک دەرمان هەن کە بەکار ئەهێنرێن ئەو دەرمانانەش با بڵێن لە کاتی بەکارهێنانیان با بڵێن لەرزینەک و شتێک لە کەسەکانا دروست دەکەن. دەرمانی کام یەک لە نەخۆشەکان دکتۆر؟ مەسەلەن هەندێک کەس کە ئەو دەرمانانەی بەکارێن بۆ بەعزە نەخۆشیەک بە ڕێژەیەک مەسەلەن ئەوانەی کە با بڵێن مادەی کۆداینەکان بەکارێنن ئەوانە مەترسیان لەسەر یانی زۆر جار ئەوانەی کە beta blocker ەکان بەکارێن مەجموعەی دەرمان هەیە بۆ ڕێکخستنی دەمارەکانی دڵە زۆر جار ئەوانە کە بە ڕێژەی تر سێرەکەی و کەسانی کە بەکارێن بۆ ماوەیەکی زۆر پەلەکانیان دائیمە ساردە یانی بابنەوە beta blocker انە کە جۆرێکن لە چارەسەر بۆ نەخۆشەکانی دڵ و ڕێکخستنی لێیانی دڵ و ئەمانە وارۆ ئەوانەی کە opiate ەکان بەکارێن یانی مادە مخدراتەکان زۆربەی لەشیان با بڵێینە زۆر جار هەندێک کەس بە مادە ئەلکهولیەکانیش یانی هەست بە سەرمایەک ئەکا یانی لە هەندێک کەسا بەس شەرت نیە لە هەموو کەسێکا بێت واروا زۆر کەس هەیە خۆی کێش یانی با بڵێن کێشی لاوازە. خانەی چەوری کەمە لە ژێر پێستیا. ئەمە لە کوردەواری خۆمان ئاڵێ فڵان کەس سەرما بردەڵەیە. یانی زوو زوو تووشی سەرما ئەبێت. ئەمانە هەمووی ئەچنە هۆکاری با بڵێین نۆرمەڵی و یانی کەسێ لە شوێنێکی ساردا بێ، کەسێ حاڵەتێکی سۆزداری بێ، کەسێ هەندێ دەرمان بەکار بێنێت، کەسێ مەسەلەن خۆی پێستی وابێ یانی با بڵێن خانەی چەوری کەم بێت، ئەمانە هەست بە سەرمای زۆرتر ئەکەن. بەس سەرماکە یانی بڵێن ساردبوونەوەی لەش و پەلەکان لە وەختێکا ترسناکە کە لە کەسێکا نیشانەکەی لەگەڵا بێ. بۆ نمونە یەکێ لە نەخۆشیەکان بە عەکسی ئەوەی پێشەوە سستی هۆرمۆنی غودەکان یانی با بڵێن سستی غودەی دەرەقی. بەعزە کەسێک هەیە غودەی دەرەقیەکەی لاوازە. کەم هۆرمۆنی تایرۆکسین ئەڕێژێ ئەوانە دائیمە سێرەکەی هەست بە سەرمای زۆر ئەکەن. هەندێک کەسی ترمان هەیە بۆ نمونە ئەو نەخۆشیانەیان هەیە کە لەناو بۆری خوێنەکانی قاچ و ئەمانەیان ڕوەیە بۆری خوێنەکانیان تەسک بوونەوەی تیا ڕوئەیە سەرەکی دائیم ئەڵێ قاچم تەزیوە قاچم سڕە قاچم هەست بە هیچ شتێ ناکەم جارەوە دەرزێ بکە بە قاچمە هەستی پێ ناکەم. دکتۆر ئەوانەی کە دەوالی و ئەوانەیان هەیە؟ دەوالیەکان کێشەیەکی وا نیە دەوالی بریتیە لە فراوان بوونی بۆری خوێنەکان یانی من بە نەخۆشی حساب ناکرێ وەکو نەخۆشی بەس ئەوانەی کە نەخۆشی بۆری خوێنەکانیان هەیە بە سەبەبی تەسک بوونەوەی بۆری خوێنەکان یان ئەو دەمارانەی کە بە بۆری خوێنەکانەوە نووساون تێگەچن وەکو لە حاڵەتی نەخۆشی شەکرەیە ئەوانەی کە شەکرەیان هەیە بۆ ماوەیەکی دوورودرێژ و کۆنترۆڵ نابێت شەکرەکەیان و چارەسەر و شتەکان وەرناگرن سەرەکەی دوای ماوەی تووشی یعنی با بڵێن تەزین لە پەلەکانی دەست و قاچ و ئەمانیانە ئەبن و ئینەبن و ئەو کەسانەی کە کێشەی غودەکانیان هەیە و هەروەها زۆر جار ئەو کەسانەی کە نەخۆشی با بڵێین بۆری خوێنەکانیان هەیە بە شێوەیەکی تێکچوونی مەناعی مجموعەی حاڵەتمان هەیە مەسەلەن چەند نەخۆشیەکە با بڵێن مەناعەی جسم تێگەچێ ئۆتۆ ئەنتی یانی خانەکانی لەشیان دژی خۆیان ئیشەکەن سەیرەکەی پەلەکانیان ساردیش دەبنەوە نینۆکوشتەکانیان ڕەونی تێگەچێ شی نەبێتەوە لە پێشا سوورە بێ دوای شی نەبێ دوای کاڵە بێ. هەستی پێکرێ هەندێکیشمان هەیە خۆی هەر حاڵەتەکە لە گەنجانە تەبیعیە ئەو شتە جگە لەوە بەعزە نەخۆشی تر ئەوانەی کە لەرزینیان لەگەڵایە پارکینسۆنیزم سەرەکی دوای ماوەیەک تووشی ئەو حاڵەتانە بن ئەوانەی کە چەوری خوێنەکانیان بەرزە و بۆری خوێنیان تەسک ئەبێتەوە لە حاڵەتی مەسەن بۆری خوێنەکان کە ڕەق ئەبێ خوێن کەم ئەڕوا بۆ ئەندامەکانی لەش ئەمانە دائیمە هەست بە تەزینی دەست و قاچۆمانە ئەکەن کەم خوێنی یەکێکە لە هۆکارەکانی تر. ئەوانەی کە کەم خوێنن مادەی ئاسن و شتیان کەمە، لەبەرەی ئۆکسجین کەم ئەڕوا بۆ خانەکانی لەش و خوێن کەم ئەڕوا بۆ پەلەکانی خوارەوە، سەرەکی دائیمە هاواریان ئەڵێ دەست و قاچم تەزیوە ئەڵێ لە ناو سەهۆڵام ئەڵێ لە ناو بەفرام یا من هەر گەرم نابمەوە. کاتە زۆر خوێنیش. زۆر خوێنیش زۆر جار ئەیکات بەڵێ زۆر جار زۆر خوێنێکمان هەیە. Polycythemia rubra vera ی پێڵن ئەمە جۆرێکی تایبەتە لە بەڵێن زۆر خوێنی بەس بە هۆکاری نەخۆشی ئەوان بە پێچەوانەی ئەوەی ترەوە لەشی کەسەکە سارد دەکاتەوە بەڵام زۆر خوێنێکی تر کە بەهۆی جگەرە خواردنی زۆر و مەشروب خواردنی زۆر و ئەمانە عاتن هەست بە گەرمیکی لەشیان ئەکەن کەواتە نەخۆشیەکانی بۆرێکانی خوێن شەک نەخۆشی شەکرە تەمەڵی هۆرمۆنەکانی غودەی دەرەقی هەندێک لە دەرمانەکان وەکو باسم کرد beta blocker ەکان و ئەو دەرمانانی کە opiate ەکانیان پێڵ کە مخدیراتەکان مادەی کۆداین و ئەوانە سێرکەی ئەو کەسانە دائیمە پەلوشتەکانیان با بڵێن سەر و جگە لەو ئەو کەسانی کە دووریش ئەکەون و یعنی با بڵێن لە شوێنەکان شوێنەکە ساردە عادەتەن هەست بە سەرما ئەکەن بەڵام ئەمانەی کە بەم شێوەی باسم کرد ئەمەیان نەخۆشیە نەک ئەو حاڵەتی تر کەواتە زۆر کەس کە چەوری لەشیشی کەم بێت بەس بە نەخۆشی نا یانی بابنە کەسەکە خۆی بونیەتی وابێت چەوری لەشی کەمتر بێت لە یانی زۆر لاواز بێت لەبەرەوەی مەسەڵەن خانە چەورێکان کەمە ئەمانە زیاتر هەست بە سەرما ئەکەن کەواتە هۆکار بۆ ئەوانش زۆر زۆرە بەڵام دائیمە وەکو پێم وتی ساردی پەلەکان زۆر جا با بڵێن احتیمالە هۆکارەکەی کەمی ڤیتامینەکان بێ بە تایبەتی ڤیتامین بی دوانزە مەسەڵەن ڤیتامین دی مەگنیسیۆم، ئەمانە زۆر جارانی با بڵێن ڕێژەی ئەم کانزایانە کە لە خوێنا کەم ئەبنەوە هۆکارێک ئەبن با بڵێن بۆ ئەوەی کە کەسەکە مەسەن هەست بە سڕبوونی قاچ و سەرمای لە قاچ و. یانی گەر بۆ نمە بە تەنها ڤیتامین دی وەربگرین چی نیشانەیەک کەمی کەمێکی دەرەخات دکتۆر؟ بەڵێ ڤیتامین دیەکە وەکو پێم وتی ئەگەر کەسێک فەحسی خۆی کرد و ڤیتامین دیەکەی ڕێژەکەی لە نۆرماڵ کەمتر بوو. نۆرماڵ بۆ پیاو چەنە بۆ ژن چەنە دکتۆر؟ لە ڕاستیا بۆ پیاو و ژن بە گوێرەی ستاندەردی موختەبەرەکان ئەگۆڕێ بەس عادەتەن ئێمە با بڵێین باشتر وایە مەسەن لە سەروو سیەوە بێ یانی بڵێن 20 بۆ 30 ڕێژەیە کە خەریکە کەمە بێت تۆ لە 30 بەرەو ژوور ڕێژەیەکی مەقبولە لە 20 کەمتر با بڵێن بە کەم حسابیەکەین تەبعەن هەر موختەبەری ستاندەردێکی خۆی هەیە بە چی ئایا بە میلی مۆڵێکە یا مەسەن بە شتی کە ئیکە بەس عادەن وەکو ناحیە عامەکە کە ئێمە قساکەن بۆ خەڵکێکی گشتی لە ژێر بیستەوە یانی بڵێن بینی دە بۆ 15 ئەمانە کەمە 20 بۆ 30 تقریبا نزیکە لە ینەوە بەس ئیتر لە 30 بەرەو ژوورترەوە باشە. تەبعەن ئەم ڤیتامین دیانەش زۆر جار. بە فەحسەکە دەرئەکەوێ بەڵام زۆر کەسیش هەیە مەسەن کێشەی نەخۆشیەکانی تری ئەوسا ڤیتامین دی کەمەکە ڕوونە ئەوانەی کە نەخۆشی گورچیلەکان سستی گورچیلەکانیان هەیە ئەوانەی کە نەخۆشی با بڵێن جگەریان هەیە ئەمانە عاتەن ڤیتامین دی کەمەکاتەوە بەڵام ڤیتامین دی ئەگەر بە نەخۆشی کەم بۆوە نیشانە لە کەسەکەیا پیشانەیە بۆنمە کەسەکە دایمە هەست بە هیلاکیەکە ئێسقانەکانی ئێشێکە دەزێ لە ئێسقانەکانی لەش یەکسەر هاوارەکە لە مناڵا تووشی ئێسکە نەرمە ئەبن لە گەورەکانا تووشی osteoporosis دەبن واتە ئێسقانەکانیان خەستی کەمە بێتەوە دائیمە هاواری ئەژنۆ و قاچ و ئەمانەیانە بیانی بە نیشانە کە نیشانانی کە بڵێن کەم بوو بە نیشانەکانی کەشی دیارە. ئەوەی دکتۆر یەکسەر بە حەبیان بەو دەرزیەکەی ئێسای خۆی خیتە شەربەت و شیرەوە بەوانە توانی بەبێ وەکو جێگرەوەیەک بەکاربێنی یان بەوانە بەڵێ ئەتوانی بە خواردن تەعویزی بەڵێ بە خواردن باشترین شت تیشکی ڕۆژە. تیشکی ڕۆژ. تەبعەن ئەگەر کەسەکە بتوانێ لە هەفتەیەکا بەلانی کەم دوو جار سێ جار بۆ ماوەی نیو سەعات بەس نەک لە کاتە گەرمەکانی هاوینە یانی با بڵێن لە نزیک نیوە سەعات دەوری دەو ئەمانەیان تۆزێ دوای نیوەڕۆ بۆ ماوەی نیو سەعاتی خۆی باتە بەر تیشکی ڕۆژ بەس بە شەرتێ قۆڵ و قاچی بە دەرەوە بێ یانی ئێمە زۆر جار بە کەسەکان ئەڵێن لە ماڵەوە محاوەلە بکە مەسەلەن کەسەکە ئەڵێ ئەخ من جلەکانم ئەمی درێژەڵم تۆ لە ماڵی خۆتە مەسەلەن حەوشەکەت ئەگەر زانی سەربانی ماڵەکەت لە ماڵەکانی کەوە دوور و ئەمینە کورسیەک دانێ و دانیشە بەس محاوەلە بکە قۆڵ و قاچ و ئەمانە و تا ڕادەیەکی زۆر تیشکەکە بەری بکەوێ و ئەو کەسانەی کە پێستیشیان یانی با بڵێن ئەسمەری تۆقن یان ڕەشن پێویستیان بە زیاتر تیشکی ڕۆژەیە چونکە ئەو ڤیتامین دی کە لە ژێر پێستایە بۆ سپی بۆ سپی پێستەکان زووتر ئیشەکات تیشکی ڕۆژەکەوە ئەیگۆڕێ بۆ ڤیتامین دیە چالاکەکان و ناهێڵێت تووشی نەقسی ڤیتامین بەس ئەوانەی کە مەسەڵەن ڕەنگیان تۆخە و با بڵێن ڕەشن یان ئەسمەرێکی تۆخن باشتر وێ زیاتر یانی بەریان بکەوێت. وەکو دەرعێک وایە ئەو ڕەنگە وەکو دەرعێک وایە یانی ئەم تیشکی ڕۆژی خۆمان یانی با بڵێین باشترین شتە کەواتە ئەوانەی کە تووشی نەقسی ڤیتامین دی ئەبن کێن؟ ئەوانەن کە تیشکی ڕۆژ بەریان ناکەوێت زۆر ئەوانەن کە زیاتر لە ماڵەوەن. مەسەن ئافرەتێ ساڵ دوانزە مانگ لە ماڵەوەی نایەتە دەرەوە پیاوێکی پیرە ژنێکی پیرە هەر لە حدودی مەسەلەن شوقەکەیا ژوورەکەیا دانیشتووە تیشکی ڕۆژی بەرناکەوێ ئەمانە با بڵێن مەترسیان زیاترە جگە لەو تا تەمەنیش بەرەو ژوور بڕوات ڕێژەی ڤیتامین دی لە جسما کەمە بێتەوە لەبەرەوە بە تەمەنەکانیش مەترسیان زیاتر هەیە لەوانەی کە تەمەنیان کەمترە و هەروە ئەوانەی کە خواردنە ئینەکانیش کەمە خۆن یانی با بڵێن سەرچاوە حەیوانیەکان کەواتە عادەتەن ئەوانەی کە زیاتر ڕوەکین ئەوانیش مەترسیان نیە لە کەمی ڤیتامینەکان. دکتۆر لە چ خواردنێکا زۆر ڤیتامین دی چڕ کراوەتەوە هەیە؟ بەڵێ ڤیتامین دی وەکو کاک ئاریش یانی ئاماژەی پێیە خواردنە سەرەکیەکان یەکەم شت تیشکی ڕۆژ لە هەموو شتێ باشترە دووەم لە خواردنە ئاژەڵیەکانە بە تایبەتی ماسی و جۆرەکانی ماسی گۆشت و جۆرەکان جگەر و جۆرەکان سپیاییەکان با بڵێم بەرچاییەکان ماستۆمانە و هەروەها زۆر خواردنی کەش هەیە ڤیتامین دی بۆ زیا کراوە مەسەم هەندێ شەربەت هەیە بۆ نمە شەربەتی پرتەقاڵ ڤیتامین دی پێڵێن fortified یعنی با بڵێین food شتی کەی بۆ زیا کراوە زۆر بە شیری مناڵیشە هەر هەیە شیری مناڵیشە بەڵێ ڤیتامین دی کەواتە زیاتر سەرچاوەکەی ماسیە بەروبوومە حەیوانەکانە بەروبوومە بابنە سپیایەکان ئەمانە ڕێژەیەکی زۆر زەردێنەی هێلکە مەسەلەن هێلکە خۆی کە ئێستا ئێوە باسی هێلکەتانە کرد یەکێکە لە سەرچاوە هەرە باشەکان بۆ ڤیتامین دی کەواتە ئەو کەسانەی ئەوە ئەگە ئەو کەسانەی کە لە خواردنی شازۆین دابن ئێمە ڤیتامین دیمان هەیە بە شێوەی دەرمان با بڵێن بە شێوەی حەب هەمانە بە شێوەی با بڵێن دەرزیەمانە کە ئەیخۆنەوە بە شێوەی با بڵێن supplement ئەمانەش ڤیتامین دیان ئێرێتێ بۆ ماوەیەک بە گوێرەی تەمەنەکەی و بە گوێرەی نەخۆشەکانی یانی با بڵێن ڕێژەکەی بۆ دیاریەکرێ بەڵام زۆر جار زۆر کەسی لە خۆیەوە ڤیتامین دی ئەخوات مەسەن چێ ڤیتامین دی ئەکڕێ لە سەیدەلەیەک و دەست دەکا بە خواردنی ڤیتامین دیش باشتر وایە کەسەکە ئەگەر زۆر پێویستی پێ نەبێ غیر یانی خواردنەکە پێویست ناکە حەب و شت بەکاربێنێ چکە ڕێژەی کالیسیۆم زۆرەکە ڤیتامین دی لە لەشە ڕێژی کالیسیۆمەکەش خوا نەخواستەکە لە ڕێژەی خۆی زیاتر زۆر بوو ئیحتیمالێ بەرد لە گورچیلەکانا دروست بکات کەواتە ڤیتامین دیش لە خۆ و لە حاڵەتی مەسەن کەسەکە کە normal بوو باشتر وایە ئەگەر بەکاریشی هێنا یان لە ژێر با بڵێم ڕێنمایی پزیشکا بێ یان بۆ ماوەیەکی دیاری کراو بێ و ساڵانەش محاوەلە بکا ئەوانەی کە کێشەی ڤیت نەقسی ڤیتامین دیان هەیە سێ مانگ جارێ فەحسێکی ڤیتامین دی بکەن ئەوانەی کە نیشیانە ساڵانە جارێک هەر بیکەن ئەوسا ئەزان مەسەن ڕێژەکەی لە ئاستی normal ە یان لە ئاستی با بڵێین normal ا نییە. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان. خۆش بن یاخوا. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. خۆش بێ و سپاستان دکتۆر دارا عەبدوڵا چنارە پسپۆڕی نەخۆشەکانی هەناو و شەکرە دووبارە دەستت خۆش بێت. سپاس بۆ ئێوەش و دەستی ئێوەش خۆش بێ. زۆر زۆر بەخێر. سپاس.